سڵاوتان لێبێ چۆنن هاوڕێیانم بەهیوام کە زۆر باش بن وەک هەمیشە کە هیواخوازم لەش ساغ و دڵخۆش بن ئەمڕۆش بە دیداری ئێوە شاد بوومەوە کە بەرنامەی خەونتان پێشکەش کەم خەونی ئەم هاوڕێیەمان خەونێکی جوانە پیشەیەکی جوانە جا بۆیە پێم خۆش بوو خەونی ئەم هاوڕێیەشم بەدی بێنم جا ئێوەش بیرتان بێت بیری ئامانجەکەتان بێت، ئامانجی ئەو خەونەی کە هەتانە بۆ ئەوەی کە کاری لەسەر کەن و پێی بگەن. جا ئەمڕۆ لەگەڵمانا بن گەشتێکی جیاواز دەکەین لەگەڵ ئەم خەونە و با دەست پێ بکەین. هاوڕێیانمان با پێکەوە پەیوەندی کەین بە ڕۆمانەوە. تۆ بڵێ ئێستا بێ خەو. باشە. سڵاو ڕۆمان چۆنی؟ وەڵا باشم دادەتەوە. یاخوا باش بی دڵخۆشم کە ئەتبینم چەند جوان خۆت گۆڕیوە لە ماڵەوەی؟ بەڵێ. زۆر چاکە جا خەونەکەی تۆ خەونێکی جوانە بۆیە پێم خۆش بوو کە بۆت بەدی بێنم بۆ ئەوی کە لە داهاتووشا خۆت خزمەتی هاوڵاتیان بکەی لەبەرئەوەی کە پیشەیەکی زۆر زۆر جوانە باشم خەونت لە چیەوە بۆ دروست بوو ڕۆمان؟ وەڵا لە خۆمەوە دادە. لە خۆتەوە بۆ دروست بوو زۆر باشە کەواتە پێت خۆشە کە ئەو کارە تاقیکەیتەوە مادەم کە پێی خۆشە ئەو کارە تاقی بکاتەوە منیش خەونەکەی بەدیەهێنم بۆ ئەوەی کە بگەیت بەو ئیشە و بەو کارە ئەگەر لە ماڵ بیت و ئامادە بی من سەردانی ماڵی ئێوەکەم بەڵێ لە ماڵم. زۆر چاکە کەواتە خۆت ئامادەکە منیش بەڕێکەوم بۆ لای تۆ. بەڵێ باش. باشە جارێ خوات لەگەڵ نەخەویت. نە. نەڕۆیتە دەرەوە. خافیز. زۆر چاکە کەواتە با من بڕۆم بۆ ماڵی ڕۆمان لەگەڵمانا بن. ئازیزانی من ئێستا ئێمە لە گەڕەکی ماڵی ڕۆمانین جا ئێستا هاتوینەتە بەردەم ماڵیان پێکەوە ئەڕۆینە ژوورەوە ڕۆمانە بینین لە نزیکەوە و باسی خەونەکەیمان بۆ کات لەگەڵمانا بن با پێکەوە لە دەرگا بین. سڵاو کاکە ڕۆمان چۆنی ئەحواڵت یاخوا باش بی ئەتوان بێمە ژوورەوە با پێکەوە بڕۆین وەرن زۆر سپاس چۆنی؟ جا سلام علیکم زۆر سپاس هاوڕێیانم ئێستا پێکەوە گفتوگۆکەین لەگەڵ ڕۆمان ڕۆمان سڵاو بکە لە هاوڕێیان بەهیواین کە زۆر باش بن تۆش بڵێ بەهیواین کە زۆر باش بن بەهیوان زۆر باش بن من هەمیشە وایان پێڵم جا بە هیوام کە هەمیشە لەش ساغ بن لەگەڵ تۆشە پێمان بڵێ ڕۆمان تۆ چەند ساڵی هەشتم هەشت ساڵی تەمەن درێژ بی باشە ڕۆمان تۆ خەونەکە چییە بۆمان باس بکە ببم بە پۆلیسی هاتوچۆ حەزەکات ڕۆمان ببێ بە پۆلیسی هاتوچۆ پێم خۆشە منیش ئەو کارە تاقی بکەیتەوە ئەمڕۆ لەگەڵ ئێمەیا و ببیت بە پۆلیسی هاتوچۆ چۆن بوو ئەم خەونت بۆ دروست بوو بەخۆی خۆشم نازانم خۆش نازانی بەڕاستە کەواتە پێت خۆشە کە ئەو کارە تاقیکەیتەوە تۆ پۆلیسی هاتوچۆت بینیەوە لەسەر شەقام ئاواکەن هەموو ئۆتۆمبیلەکانە وەستن تۆ بڵێەوە چۆن بێ ئەو کارە هیچ هێمایەکی هاتوچۆ زانی باشە پێم بڵێ ئەو هێمایە واتای چییە کە بازنێکە زەربێکی تایە سووریشە نەبێ بوێ بڕیانی ئۆتۆمبیل بە بڕیان ئۆتۆمبیل ئافرم زۆر باشە ئێو هێمایە چییە کە ڕسمی مناڵێکی تایە ئاوا ئەڕۆن ئەوەی نابێ بەسەر شەقامەکەیان بڕۆن نا خەتوشتی پێوە نییە ئەبێ بە وێ بڕۆن ڕاست دەکەی ئەوە هێڵی پەڕینەوەیە لە بەردەم هێڵی پەڕینەوە دانراوە مناڵەکان. یاخود هاوڵاتیان ئەتوانن لە ڕێگەی هێڵی پەڕینەوە بە شەقامەکانە بپەڕنەوە بەڵام ئەو کاتە بێ ئۆتۆمبیلەکان وەستا بن وایە؟ ئەی باش ئەگەر ئەمڕۆ ببی بە پۆلیسی هاتوچۆ پێت خۆشە کە هاوکاری خەڵکەی بیان پەڕێنیتەوە تۆش؟ بەڵێ. باشە ئەی پێت خۆشە کە ئەوە بکەی ئۆتۆمبیلەکان ڕابگریت؟ بەڵام نابێ هەمویان پێکەوە ڕابگریت وایە؟ کاتە ئەمڕۆ ئەو خەونت بەدی هێنین باشە ئەتکەین بە پۆلیسی هاتوچۆ ئینجا دیارێکیشم بۆ هێناویت surprise ێکە پێت خۆشە بدەمێ؟ ئێستا با هاوکارم بماتێ چاو داخەتەوە تۆن تۆن ئادی چاوکەنەوە زانە چییە؟ سێریکە خۆت بیکەرەوە اللە جوانە بەلاتەوە دڵخۆشم کە بەو شێوازە دڵخۆشە سەیری کەن بزانە بۆ سەرتەوێت زۆری شلێ جوانە ئادەی سەری کامێراشکە هاوڕیانێ واڵن چی دەی جوانە زۆر جوانە ئەمە جلوبەرگەکانە بچۆ خۆت بگۆڕە من لێرە چاوەڕێتم باشە دواتر پێکەوە ئەڕۆین بۆ بەڕێوبەرایەتی هاتوچۆ پێم خۆش بوو کە لە ئێستاوە ئامادەت کەم بۆ ئەوی کە لێرە بە ئامادەکراوی پێکەوە بڕۆین باشە زۆر چاکە فەرموو بڕۆ من لێرە چاوەڕێتم هاوڕێیانم من چاوەڕێی ڕۆمانم ئێستا لەگەڵ دایکیاوا خۆیان ئەگۆڕن و ڕۆمان ئامادە ئەکەن دڵخۆشم کە توانیم خەندە بخەمە سەر لێوی ڕۆمان و خەونەکەی بەدی بێنم لەگەڵمانا بن کاتێک پێکەوە ئەڕۆین و بزانن کە ڕۆمان چیەکات. چەند جوانە جل و بەرگەکانی ببینن هاوڕێیان ئەدی بخولێرەوە یەکجار زۆر زۆری لێ هاتووە فەرموو دانیشە پیرۆز بێ بە دڵتە جلەکانە پێشتر ئەم جلوبەرگانت بینیوە لە کاتێک کە پۆلیسی هاتوچۆ لە بەریایەتی ئێستا خۆت لەبەرت کردووە هەست چۆنە هەستم زۆر خۆش دڵخۆشیت منیش دڵخۆشم کە ئەتبینم چەندێک جوانە جلوبەرگەکانە توانیومانە جلێکی باشت بۆ ئامادە بکەین جا ئێستا ڕۆین بۆ بەڕێوبەرایەتی گشتی هاتوچۆ وەکو لێرەیان نووسراوە ئەگەر تۆ ئامادە بی لەوێ وەکو پۆلیسی هاتوچۆ ئەڕۆینە ژوورەوە و هاوکارەکانیش دەبینی لەوێ باشە کەواتە لەگەڵمانا بن پێکەوە ئەڕۆین و لەوێش کارەکە تاقیەکاتەوە ڕۆمان و بزانم کە تا چەندێک دڵخۆشە بێت بڕۆین من ئامادەم با پێکەوە بڕۆین یەلا دەسەکان خۆش بێ زۆر سپاس ڕۆمان وەرە ئێرە پێشەوە با قسەیە بکەین لەگەڵ بینەرانمان من و ڕۆمان زۆر دڵخۆشین لە بڕی کە بە دڵی هەردووکمانە ئەم جەوە و بارانە بارێ دڵخۆشی تۆش؟ بەڵێ زۆر زۆریش. جا بۆی کە سەرمامان نەبێ خێرا بە بینەرانمان بڵێین ئێمە ئێستا هاتوینەتە ناو بەڕێوبەرایەتی هاتوچۆ جا لە بەرەوەی کە ئێمە هاتوینەتە ئێرە بۆیە بە ئۆتۆمبێلی ئەم بەڕێوبەرایەتیەش هاتین بۆ ئێرە جا ئێستا با بڕۆینە ژوورەوە بۆ ئەوەی کە کۆمەڵێک زانیاری وەرگرین باشە لەگەڵمانا بن ڕۆمان ئێرە بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانیە بەڵێ جا ببینە ئەوە ئەو بوو کە باسمان کرد هێڵی پەڕینەوە وایە ئەمە هێڵی پەڕینەوەیە لێرەش تاسەیەک گەیە کاتێک ئۆتۆمبیلەکان کە بێرەیا ڕۆن بۆی خاوی کەنەوە هاوڵاتیان بەڵێ بێرەیا وایە. پەڕنەوە تۆ پەڕیتێتەوە بە هێڵی پەڕینەوە نا نەپەڕیتێتەوە تا ئیستا ئەتوانی لەمەولا ئەگەر پێویستت بوو بەکاری بێنی بەڵێ. باشە وایە زۆر چاکە ئەڕۆینە ژوورەوە کۆمەڵێک زانیاری وەرەگرین باش؟ بەڵێ باش. فەرموو با بڕۆین. سڵاو لێبێ چۆنی کاک بەهمەن؟ بەخێر بێیتەوە ئەرخان زۆر چۆنی؟ سپاس مەمنون. کاکە ڕۆمان چۆنی؟ وەڵا باشم. بەخێر بێی یاخوا بەخێر بێی سەر چاوم زۆر زۆرم پێ خۆش بوو دەمێکە چاوەڕێتان ئەکەم تۆزێ درەنگیش کەوتن ئاه. بەخێر بێن ڕاستە یاخوا ببورە تۆزێک درەنگ کەوتین بەخێر لە بێن سەر بەرەوەی کە چاوەکانم. ڕۆمان خۆی ئامادە کرد خۆشحاڵین کە ئەمڕۆ هاتوین بۆ لای تۆ بۆ ئەوی کە کۆمەڵێک زانیاری بێ بە ڕۆمان جا سەرەتاش خۆت بناسێنی بۆ بینەران. سڵاوتان لێبێ من بەهمەن عەبدوڵا ئەفسەرم بە پلەی ڕائید لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانیم ساڵانێکی زۆرە لە بواری ڕاگەیاندندا کار دەکەم و خۆشحاڵم بە دیدارتان. ئێمەش خۆشحاڵین. ڕۆمان پێمان بڵێ ئێرەت بە دڵە بەلاتەوە جوانە ئەم بەڕێوەبەرایەتیە؟ زۆر زۆریش. جلوبەرگەکانتان وەکو یەکە. جا پێم خۆش بوو تەمان کە شەو وتان دێن بەیانی من بیرم کردەوە کەوتان جلوبەرگمان بۆ ئامادە کردو وتم پێتان بڵێم کە جلوبەرگی ئێمە لە وەرزەکانە ئەگۆڕێ وەرزی هاوین کراسی سپی و پانتۆڵی نیلیە لێرە لێتی دوایی پیشانتانین لە وەرزی زستانە بەم شێوازەیە ئەم ستایلی کە من بەکاری هێنم ئەم هەم هەردوو بڵێن بەشی سەر و خوارەوە بێ بە نیلی جا کە بینیم تم دیار و ینی حساباتی وەرزەکانیشتان کردبوو بیرم لێ کردەوە وتم ئیتر بەرەو سەرما ڕۆین و کەوتوینەتە ناو سەرماشەوە بۆیە ماشەڵا جلەکانی زۆر قیافەیە زۆر جوانە زۆر ڕێک و پێکە لێی هاتووە زۆر زۆر لێی هاتووە خۆشی بە دڵێتی خۆت بە دڵتە حەز لە پۆلیسی هات شۆت خۆشەوێ باشە خۆی وتی کە حەزەکەم بڕۆمە ئەم بەڕێوبەرایەتی و کۆمەڵێک زانیاری وەرگرم و هەروە باسێکی کاری پۆلیسی هاتوچۆشمان بۆ بکەیت. طبعا پۆلیسی هاتوچۆ لە هەموو دنیادا یەکێکن لەو توێژەی کە پەیوەندی ڕاستەوخۆی بە ژیانی هاوڵاتیەوە هەیە یعنی مامەڵەی بەرکەوتنی لەگەڵ هاوڵاتیە لەگەڵ شۆفێرە چونکە هەموو کەسێک ڕێگاوبان بەکارەهێنێ ئەگەر پیادە بێ ئەگەر شۆفێر بێ ئەگەر سەرنشین بێ ئەگەر ماتۆڕسکی بەکاربێنێ تۆڕی ڕێگاوبانەکان تۆڕێکی بێکەوە بەستراون کە مرۆڤ بەکاریان دێنێ هەر لە زووەوە ئێستا کە کۆمەڵگا یا با بڵێین دنیا پێشکەوتووە مەترسییەکانی ڕووداوەکانی هاتوچۆ، مەترسی ئامێرەکانی گواستنەوە دیارە زیاتر بووە لەسەر هاوڵاتی، بۆیە پێویستیمان بەوە هەیە کە بەردەوام ئەم جۆرە بەرنامانە هەبن تاوەکو هەم مناڵان لە بناغەوە پەروەردەکەین بۆ ئەوەی کە بزانن مامەڵەیەکی دروست لەگەڵ ڕێگاوبانەکانا بکەین. ئێمە خۆشبەختانە ماوەی چەند ساڵێکە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەم شوێنەمان دروست کردووە ینی کە ئەتوانم بڵێم بەڕێوبەرایەتێکی هاتوچۆی بچکۆلانەیە نموزەجیە هەموو شوێنەکانمان تیاد داناوە بۆ ئەوەی مناڵ لە سەرتاوە فێر بێ دیارە قوتابخانەکان بە تایبەتی باخچەی ساوایان و بنەڕەتی و تا قۆناغی چوار و پێنجی بنەڕەتیش دێن ئەو کورسیانەی دەیبینن لێرە وانەیان پێ دەڵێینەوە لە ڕێگەی کارمەندی تایبەتەوە لێرە فێریان دەکەین ینی ئەم شەقام و ڕێگاوبانە دروست کراونەتەوە پێیان دەڵێن کە ئەمە چۆن بەکارێ ئێستا با لەگەڵ کاکە ڕۆمانە شەقامەکە سیرکەین ئەم شەقامەی دەیبینی کاکە ڕۆمان ئەمە ئۆتۆمبیلی پیاتەیە پەڕێ بەڵام ناکرێ ئێمە لە هەموو شوێنێکەوە کە ویستمان لەسەر شەقامەکە بپەڕینەوە هەر بۆیە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ شوێنێکمان دیاری کردووە ئافەرم لەو شوێنە ئەپەڕیتەوە بەڵام لەویاشا کە ئەپەڕیتەوە ئەبێ چی بکەی هێواش بیت و سەیری لای ڕاست و لای چەپی شەقامەکە خۆت کەیت. جا ئەمە بەڕاستی بۆ مناڵ کاریگەری زۆر باشی هەبێت لەبەرەوەی کە ئەم شوێنە هەڵەگرێت کە دەچێتەوە سەر شەقام بە واقعی دەیبینێتەوە. ڕاستە پێشتریش ئێمە ستافی مای مناڵانی کورسات لە بەرنامەی گەشت و زانیاری کۆمەڵێک مناڵمان هێنا و کۆمەڵێک زانیاری باشمانیانێ سپاس بۆ کاتش کە لەگەڵمانا بوون جا پێمان خۆشە بڕۆینە ئەو بەشە سەیری جلوبەرگەکان بکەین سەیری هێماکانیش بکەین ئەو هێمایانی کە لە ماڵیەوە باسمان کرد پێت خۆشە بێ زۆر چاکە کاتە با بڕۆین فەرموو. وەکو لە سەرتاوە باسم کرد جلەکان ئەمەی کاکە ڕۆمان ئێستا لە بەریاتی بەم شێوازەیە کە لە وەرزی زستانە لە هاوینا بەم شێوازەیە کراسی سپی و پانتۆڵی نیلیە بەو شێوازە کاسکەتەکان بەکارێنین یان بێریە ئەم ڕەکتانە بەکارەهێنین بۆ ڕۆشتن و هاتن و ڕۆشتنی ئۆتۆمبیلەکان سەوزەکە مانای ڕۆشتنە و سوورەکە مانای وەستانە. ئەو هێمایانەی کە بەکاریانەیەنی لەسەر شەقام و ڕێگاوبانەکان هەر یەکە مانایەک دەبەخشێکە ئەمە گرنگە بۆ مناڵان لە سەرتاوە فێریان بکەن باوەڕکە ئێمە گرفتی سەرەکیمان لەگەڵ ئەوایە کە بەشێکی زۆر لە ڕێگاوبانەکان هێمای تایە بەڵام هاوڵاتی پابەند نابێ پێوەی یعنی بۆ نمونە زۆر کات ئەو هێمای پەڕینەوانە کە لە بەرزیکی مەکتەبەکاندا ئەنرێ هاوڵاتی هیچ کات پابند نابێ پێوەی مەسەلەن کاتێکە هێمایەکی کەمەندام لە شوێنێکایە بۆ ئەوەی کە هاوڵاتی ئۆتۆمبیل ڕانەگرێت لەویا تایبەتە بە کەمەندامان هەر با بڵین حساب پابند بۆ پابند نابێ بە هێماکەوە ئەم ئەم هێمایە بۆ نمونە ئاماژە بۆ کاکە و شەقامە کاری تیاکرێ ڕێگاوبانەکە داخراوە هیچ کانی هیچ پابند نابن و شەقامەکە بەکارێنن دوای تووشی ڕووداو دەبن بۆیە دەبێ هێماکانی هاتوچۆ لەسەر شەقام و ڕێگاوبانەکان وەکو خۆی پەیڕەو بکەیت ڕاستە ڕۆمانگیان تۆزێک پێشتر با من پرسیارێکی لێکەم تۆ ڕووبکەرە ئێرە ڕووکەرە کامێرا با بە جوانی دەرکەویت تۆ کاتێک هێماکانە بینی بەپێی هێماکان مامەڵاکی لەگەڵ هێماکانە بەڵێ. یاخود وەکو هاوڵاتیانی کە باسی کرد بە گوێی ناکەی هێماکە؟ هاوڵاتیەکان هین ئەیکەم. کاتە تۆ ئەیکەی تۆ بە گوێیەکەی هەر بژیت زۆر زۆر باشەکەیت باشە چ پرسیارێکت هەیە؟ پرسیارم ئەوەیە هەموو هاوڵاتیەکان ئاگایان لە سەر شەقام بێ بەسەر شەقامەکانە ئاگایان لە خۆیان بێ ئەگە پەڕنەوە. ڕاستە ئاگاداری خۆتان بن کەواتە تۆ ڕێنمایی هاوڵاتیان و بینەرانەکەی ئێستا ئاگاداری خۆتان بن کاتێک ئەپەڕنەوە. ئەی چ پرسیارێکی هەیە لە کاک بەهمەن؟ کاک بەهمەن سڵاوم ڕێزم هەیە بۆ تۆ تۆ خۆشەویست. زۆر سپاست دەکەم ئێوە و هەموو مناڵانیش خۆشەویستن. تۆ حەزەکەی ببی بە پۆلیسی هاتوچۆ؟ باشە کەواتە بێ لە قوتابخانە زیرەک بی وانەکانە بخوێنی بۆ ئەوەی لە خوێندنا سەرکەوتوو بیت ئەو کاتە کە بڕوانامەت بەدەست هێنا دەتوانی ببی بە پۆلیسی هاتوچۆ یا هەر پیشەیەکی کە کە خۆت بدەوێ باشە بۆ ئەوەی بۆ ئەوەی بتانی خزمەتی وڵاتەکەت بکەیت منیش وەکو تۆ مناڵ بووم منیش وەکو تۆ لە خوێندنا بووم هەوڵمدا تێکۆشام وانەکانم خوێن تا گەیشتم بێرە باشە بەڵێنە دەی باش کاک بەهمەن ڕۆمان زۆر زۆری کارمەندەکانی بەڕێوبەرایەتی هاتوچۆی خۆشەوێ بۆیە بە تۆش ئەڵێ خۆشەویستیم هەیە بۆتان زۆر چاکە چ بەشێکی تر هەیە کە ڕۆمان پێویستە زانیاری هەبێ لەسەری؟ ئەوەی کە گرنگ بێ بۆ وەکو بەڕێوبەرایەتی هاتوچۆ دیارە ئێمە جگە لەوەی کە لەسەر شەقام و ڕێگاوبانەکان با بڵێین کارمەندی هاتوچۆ لە گۆڕەپانەکاندا هەیە لەسەر شەقامەکان هەیە کە ئیشارەت بۆ ئۆتۆمبیلەکان دەکەن بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبن بەشێکی کەمان هەیە تایبەتە بە ڕێخستن یا با بڵێین هێما و هێڵکاری دەکەن لەسەر شەقامەکان ئەو هێڵی پەڕینەوەیە ئێمە بەشێکمان هەیە ناوی بەشی ئەندازەی هاتوچۆیە ئەم بەشە تایبەتە بە دانانی ئەم هێمایانە لەسەر شەقام و ڕێگاوبانەکان لە شوێنی پێویستە و ئەگەر شوێنێک پێویستی بە هێڵکاری بێ ئەو هێڵەی کە لە قەراغی شەقامەکەیە ئەم بەشە پێی هەڵدەستن پاش ئەوەی کە شەقامەکە ئامادە دەکرێت ئەو تیم پێیان ئەڵێن تیمی بۆیاخ کە سەر بە بەڕێوەبەرایەتی هاتوچۆن ئەم تیمی بۆیاخانە بەپێی ئەو شێوازە ئەو نەخشەی کە لە بە هەندەسی بۆی دروست دەکرێت لە ڕێگەی ئەندازیارەکانەوە دیزاینی شەقامەکە دەکەن بە شێوەی هێڵکاری. ئەو سەهمەی کە لەویا دانراوە ئاڕاستەی ئۆتۆمبیلەکان دیاری دەکات کە ئەمە زۆر گرنگە. ئەو هێمای پەڕینەوە ئەو با بڵین هێڵکاری شوێنی پەڕینەوەی هاوڵاتیان ئەو هێمایانەی کە پێویستە بە شێوەی تەبع بە شێوەی چاپ لەسەر شەقامەکان هەبێ ئەو بەشە پێی هەڵدەستن ئەم بەشە زۆر گرنگە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ لەبەرئەوەی هاوکاری کارمەند و ئەفسەرانی هاتوچۆیە بۆ ئەوەی کە ڕێکخستنی جوڵەی ئۆتۆمبێل لەسەر شەقامەکان بە شێوەیەکی ڕێکوپێک بێت. ڕاستە کەواتە ئەگەر بێت و هێڵی پەڕینەوەکە باشە خەتەکانی دوو دانە بوو یان یەک دانە بوو لەوانەیە تۆ نەیناسیتەوە بڵێی ئەمە هێڵی پەڕینەوەیە بپەڕمەوە یاخود بە شوێنێکی هەڵەیا پەڕیتەوە بۆیە پێویستە کە هەمیشە هێڵەکان ڕێک بن و بە جوانی دیار بن وایە زۆر چاکە تۆ حەزەکەی کە بڕۆیتە سەر شەقام تاقی بکەیتەوە و بیبینیت کاتێکە بیت بە پۆلیسیات چۆ پێت خۆشە بێ منیش پێم خۆشە بێ باشە ئەی کاتێک لە ئۆتۆمبیلەکەیتە دەرۆ بە دەستە ڕاستە دەرگاکەکەیتەوە یان دەستە چەپ؟ دەستە ڕاست. دەستە ڕاست ئافەرم. ئێستە خۆشبەختانە تا ڕادەیەک ئەم حاڵەتە کەم بۆتەوە، لە ڕابردووە گرفتمان لەوەیا بوو مناڵ دەچووە پشتی ئۆتۆمبێلە سەربەتاڵەکانەوە لە پشتی پیکابا ڕۆی کە ئەمە مەترسی هەیە بەشێکی زۆر لە دایک و باوکانمان نەدوانەمان و بۆ ئەوە بەک ئەڵێ مناڵەکەم داواکە ئەبێ مناڵانیش داوای ئەوە نەکەن ئەبێ مناڵانیش ئاقڵ بن ئەم داوای لە دایک و باوکیان نەکەن بەڵام لە هەموو حاڵەتێکا دایک و باوک بەرپرسە لە سەلامەتی منداڵ بۆیە نابێ بە قسەیان بکا بە دڵنیاییەوە تۆ بێ پشتێنی سەلامەتی بەکاربێنی تەوان ئێمە قۆناخەکانی بەکارهێنانی پشتێنی سەلامەتیمان هەیە چەند جار لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە لە سایتی هاتوچۆ بڵاومان کردوێتەوە تەبعەن بەشێکی زۆری مناڵ دەبنە قوربانی لە ڕووداوەکانی هاتوچۆدا لە ماوەی چەند ساڵی ڕابردوودا تەنها لە سنووری پارێزگای سلێمانی پێم وابێ بە پێنج ساڵ نزیکی 200 مناڵ بوون گیانیان لەدەستداوە کە ئەمە ئامارێکی مەترسیدارە بەڕاستی. هۆکارەکەشی ڕەنگە هەندێک لە کەمتەرخەمی دایکان و باوکان بێ یا گەورەکان بن کە مناڵەکان بەکارهێنن بۆیە ئێمە تا ساڵانێکی زۆر لەمەوبەر هۆشیاری بەکارهێنانی کورسی مناڵمان نەبوو ئێستا خۆشبەختانە بەشێکی زۆر لەو دوکاندارانە کە ئێمە سەردانیانەکەین ئەڵێ لە دوای ئەو بەرنامە هۆشیاریانەی کاکرێ. کورسیەکی زۆری مناڵان دەفرۆشێت تامان کورسی مناڵ بە پێی تەمەنی مناڵەکە دیاری ئەکرێ ئێستا بۆ یەکی وەکو کاکە ڕۆمان پێویستی بە کورسی نییە تەنها نیوەی کورسیەکەی بۆ بەکارێنی تەنها باڵای بەرزەکاتەوە بەڵام پشتی نییە بۆ ئەوەی پشتێنی سەلامەتیەکە بگاتەوە پێی و کاریگەری هەبێت لەسەر سنگ و کەمەری بۆ ئەوەی لە کاتی جوڵەی ئۆتۆمبیلەکەیە نەپەڕێت بەڵام لە قۆناغەکانی ترا ئێمە کورسی تایبەتمان هەیە پێڵێن ساوا پارێز ئەم کورسی ئەم با بڵێین ئەمانە بۆ ئەو مناڵانەن کە تازە لە دایکە بن دوایی حەجمی کورسیەکان گۆڕانکاری بەسەرایە لەگەڵ تەمەنی مناڵەکەیە بەداخەوە بەشێکی زۆر لە دایکان و باوکان ئەم هۆشیاریان نییە. ڕاستە بەیوان کە لە ڕێگەی ئەم بەرنمەیەوە ئاگادار بن ئەوانیش تۆش لە مەولا خۆت ببەستەرەوە باشە ڕۆمان بەڵێ باش زۆر چاکە پرسیارت هەیە؟ نا. زۆر چاکە کەواتە ئەڕۆینە بەگشتی بەڕێوبەراتەکەت پێ ئەناسێنین و پیشان تێین و سوپرایزێکی کەشمێ لە کۆتایە بۆت باشە زۆر سپاس کاک بەهمەن کە ئەمڕۆ لەگەڵمان نابووی سپاس بۆ ئێوەش هیوادارم تەمەندرێژ و سەرکەوتوو بی لە داهاتووە بتبینمەوە کە خزمەتی وڵات دەکەی. ئیشەڵڵا زۆر سپاس جارێ بە یارمەتیت خوات لەگەڵ. خواتان لەگەڵ. با بڕۆین. خواحافیزتان بێت. هاوڕێیانمان گەشتینە کۆتایی بەرنامەی خەوەن وەکو ئەبینن کە ڕۆمان بووە بە پۆلیسی هاتوچۆ جا دڵخۆش بوو ڕۆمان کە توانی ئەم کارە تاقی بکاتەوە و پێمان بڵێ هەستی چۆن بوو؟ هەستم زۆر زۆر خۆش زۆر خۆش بوو ئاسان بوو بۆت؟ ئاسانە وانە؟ ئیستا ڕەنگە سەوزەکە چییە؟ ڕەنگە سەوزەکە بڕۆ بڕۆ ئەی ڕەنگە سوورەکە؟ سوورەکە ئەوێ بۆس بۆس زۆر چاکە ئەدی بەمان بڵێ با بڕۆن ئاوە با بڕۆن با بڕۆن زۆر چاکە با بڕۆن ڕۆمان با کۆتایی بێنین بە بەرنامەی خەون بۆ ئەوی کە سەر لە ڕۆمانی شتێک نین لە کارەکەی بە باشی بیکە تا بەرنامەیەکی تری خەون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ.